اومو ناوي باپيري پياويشي كرده اومو گروپو شن کمپانيای چي دخوي گرتوه کمپانيای نشته جابون کمپانيای سکيورتي کمپانيای خودي خواردنوكه کمپانيای سرویسی بالخانەکان او کرده بستو او نصا الله مو پیش لا کم پیکا لشوینی کی چولا یک دانه سال بسره به ورن با پیکا و سدانی او کرده بکنین بزانین او کرده چیه و چون استا گشتو تا ماست سرکوتنو خاونی ام کمپانیانه ایلیاس اومو خەڵکی ناوچەی دهۆکە و ماوەی 26 ساڵە لە ئەڵمانیا نیشتەجێیە. ئەو بەرز و نزمی زۆری تێپەڕاندووە. یەکێک لەو شتانی ئێستاش لە بیرەوەری داماوە ماوەی ساڵێک لە کەمپێکی دوورەدەستی گوندێک بەتەنها ژیاوە. پاشان کۆڵەدان و ماندوونەبوون ئەکاتە دروشمی ژیانی خۆی و تا دەگاتە سەرکەوتن. دەیکاتە خاوەنی گروپی ئۆمۆ. ئۆمۆ کە ناوی باپیری ئیلیاسە نەک هەر ناوی گروپی کۆمپانیاکانیەتی بەڵکو بواتە برندێکی ناسراو لە ئەوروپا و لەسەر خواردنەوەیەکی بەتام دانراوە. کاک ئیلیاس بەڕاستان خاوەنی ئۆمۆ گروپن. ئۆمۆ گروپ چییە؟ بۆچی گروپ؟ گروپ بە چەند کۆمپانیاک پێک دێتا وەختی بدە مەسەلەن 4-5 کۆمپانی بدە گروپە تەقان ئێستا کۆمپانیاکانی بەڕێزت لەناو ئۆمۆ گروپا چەندانن؟ ئۆمۆ دینس لایستۆنگ، ئۆمۆ ئینرژی درینک، ئۆمۆ سکیوریتی، ئۆمۆ ئیمۆبیلیەن. بەڵێ، تۆزێک بە کوردی بۆمان بڵێ مەسەلەن چی چی مۆبیلیەن واتە کرین و فرۆشتنی خانو دەکەن. ئەمە بەشێکی بەشەکە و بەشێکی تریشی سکیوریتییە. سکیوریتییە بەشێکی دیشی گبۆی دەدین مەسەلەن گبۆی تە بەڵمانی یاڵین بترۆی دەکەنە مەسەلەن. بەڵێ، و پاشانیش ئەم هینە ئەگەر پێم باسی ئەمەمان بۆکەن. ئەمە ئینرژی درینگە و مارکەی خۆمانەی ئۆمۆ ئینرژیە. ئەمە هەر مارکەی خۆتە؟ بەلێ. ناوەکەت لە چی وات؟ ناوەکە ناوی باپیرم. جوانە. ناوی باپیری؟ بەلێ. کردووەتە ناوی گروپەکە؟ بەلێ. و ئێستا خواردنەوەیەک لە ئەڵمانیایە هەیە بە ناوی باپیری بەڕێستانە؟ بەلێ. بە ناوی باپیرێکی کوردەوە؟ بەلێ تەقان. دەستی خۆش بێ، بەڕاستی ئەمە شتێکی زۆر زۆر جوانە. و تا چەندێک ناوبانگی ئەم خواردنەوەیە کە ئیلیاس بۆمان باس کرد؟ وەڵای لە ئەڵمانیا هەمووی هەیە و ئینشەڵا ئێمە خەریکن ببنە وڵاتی دیکەشی. ئەها، یعنی لەقەکانتانە بنە وڵاتانی تریش؟ بەلێ، بەلێ. کاگی دیاس مارکێتێکت هەیە لە خوارەوە؟ بەلێ. ئەو مارکێتە پێشتر من بینیوە زۆر. مارکێتێکی داما و پارپووت، یعنی زۆر ئەوە بوو. بەڵام لە دوای ئەوەی کە بەڕێستان ئەیکڕن ڕەنگوڕوویەکی ترێن، یعنی هەر ئەڵێ ئەوە نییە، هیچی لە ئەو ناچێ. پاک و خاوێن، دیزاینێکی زۆر جوان. ئەمە چۆن بوو؟ چۆن بیری لەوە کردەوە شتە چاوە؟ وەڵا ئەو دکانە مان لە کابرایەکی تورکی تێدەبوو، ئیجامە دەراند، ما بخۆت چێکرد بۆ خۆم. و تدید ما حمی کمپلیت رنوویر کرد، تعمیل کرد و جارم بس تشتی ترکی بود. بگه تشتی کردواری یا تشتی عربی زور زور اشیای ما کردواری مثلا اش کردستان دیتا. بله باشا که ایلیاس دوکانه که ستایلی که زور جوانی هیا پاک و خواه نه استان پرسیار دو بیسه بلن که ایلیاس لمالی شو آوایا؟ والله ما حسیری شریکه که هموشون پاکجی هەموو تشتە لە ماڵی شەوە هاوایت؟ سەدەی سەد. ئەگەر کەسێ وانە بێت لەگەڵ تا ئیش بکات بڵێن سەیر بکەن. مەسەلەن ئەگەر کەسێ لە لای تۆ ئیش بکات بەڵام پاک و خاوێن نەبێت، چڵکن بێ، نازانم پیس و پۆخەڵ بێ، تۆلەی تۆ وەڵای تەحمل ناکەم، واقێ تەحملی پیزی ناکەم. دەستی خۆش بێ. ما پاک و خاوێنی زۆر گرنگە. ئێمە ئۆفیسەکە تەبینی لێرە زۆر گرنگی پیاوە. واتانە بینی لۆگۆی خۆت هەیە، ئاڵای خۆت هەیە، ئاڵاکەش سپیە. طبعا سپیە. ئاڵا یعنی ڕەنگی ئاشتی و ئاشتی. کاگیلاس وێنەیەکی داناوە لێرە. بەڵێ. ئەڵێ ئەمە بیرەوەریەکی زۆر خۆشی منە. ئەمە چی ئامێنێ؟ برا ئەمە کاتی من هاتمە ئەڵمانیا، ئەو کاتە بەری 26 ساڵە. بەڵێ. ئەوە هایمی منە، ئەوە غرفەکەی منە. ئاخر ئەوە غرفەکەی منە تەقریبەن ساڵێک لێرە دەژیامە.
او هاي مني اولي لالمانيا بس كاك ايلاس او علي هنا علي باخ ودشت وشتي واي اي اري لچولا گون اي ما لگون دگي بچو بون مانا پيشتر مي بيگوت عذاب زور مان ديت چن سالك ياك سال فلي هاشي اري والله او غرفة انترنت وموبايل نبو او تشتا نبو او نبو او قاعدة تلفون نبو باشا روجانا تان بچي بس والله روجانا نان مان تقارد چون پياسة مان كرلا او چولو تادن بس ايش مان نان قواردن بو سيكن برا زاندا كو دستي بيا كدوا كاگي لياس يعني اما جاگي تلخوشي كورديك لأم جورة بچوكوا لم جورة بچوكوا دست بي اكاتو يستا خاوني امو گروپا كا شش حوت کمپانی ایله خوی کوکر دو تا خ. گیلاس اما مارشتا کیه من پیشتر مارشتا بینی بو زور پرپوت زور ناشرین علام دوای وای که تو لیگری تو نازم چون بو انجا دست جی پی یعنی تو یعنی براکا لچاو او کاتا او کو بهشت راست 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 بله کابرگی وگم پیشی پی گوتی کابرگی ترگی تی دبو ما کابرای ترک درند او ما همی تعمیر کرو وگت بینی ريغال نو لدان تلاجو تشت حمي بني سقفه ما حمي بدل كرو حمو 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 ما غوران بريا بويا كدنو حمو تش درغا شيل في دري بجاران ما درغا بر فيش ماركت طبعا غور بلي مزاني او يك خوشا تشي لا ليرا او يك كردكان ليرا شما يك شما هم بويا وايا يعني بس لا شو انا كانك او شو انا كانك ماركت كردي دي يعني عربي انا بلي اگر بيتو شما يعني يك شما زياده تيش تي بكرينيه تلفون ما بقنم تنفت كنا كاي مشكلة نين بلا عم ديرا ديت بتابتي ايوه صوزش تعان هي بلا يعني ياك شمانش كلا صوزي دستك غانية بلا صوزة وتماتة وبياز وقوان تان دستك بلا خان كان خان شان بونجال بلا غانية وي يعني همو رجل كلا خامي نبت خامي نبت بلا بيت درقا فاكرين دستا خاصة اه اشتكو دواري اشتان ما انا وقت ديتي قالت شتي كردواري كردستان تينا وتشتي عربينا وبلا شتي الماني يعني مولتي كولتيا ماشي سارك كريه انا كاجداس كردا اري بوشينا وين هو الشام شام والله بام جادا عرب زورن اش بروي كي ماكر الشام ونا بقي خوش الشام بلا انا ناوي شي باس الكانيا والله امام ناوي شي عربي ناوي شي باس الكانيا بلا شام انا قال مطعم انا الشام قال الراستوران دوين الشام شام نه بگی خوشه یعنی نه مثلا بله و طبعا سوری شیل با ما شو گنا عامل ما یعنی سوری نشی کری کاری ما پنج شش بله ممنون عزیزی